بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. ئێمە وەکو موسڵمان چۆن بڕوانینە زروف و بارودۆخی ناخۆش و نەخوازراو و پڕ قەیران و مەشاکیلی دارایی، کۆمەڵایەتی، سیاسی، بە هەموو شێوەیەک دەسەڵات و بەرپرسانی ئەم وڵاتە یانەوێ خەڵک لە هەموو شتێک بێ بێ ئومێد و بێ هیواکەن. ئێمە کاتێ ئەگەڕێینەوە بۆ ئاینەکەمان، بۆ قورئانەکەمان، بۆ فەرموودە و سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بۆ مێژووی ئیسلام، بەڕاستی ئێمە لەبەردەم هیچ جۆرە قەیران و نەهامەتی و ناخۆشی و ناڕەحەتیەکە نابێ بێ ئومێد و بێ هیوا ببین، نابێ چۆک دادەین، بەڵکو ئەبێ ئێمە هەمیشە فاکتەری ئیجابی و عامیلی ئیجابی بین، هەم لە ناخی خۆمان و زاتی خۆمانە، هەم بۆ دەوروبەر و ئەو کۆمەڵگاش کە تیایا ئەژین. جا من ئەو بابەتە لە چەند بڕگەیەکە لە چەند بابەتێکە بابەتەکە ئەخەمە پێشچاو بە هیوای ئەوەی هەمومان سوودی لێ ببین ان شاء الله تعالی. خاڵی یەکەم، ئێمە وەکو موسڵمان باوەڕمان وایە میحنەت و ئیبتیلا و تاقیکردنەوە ئەوانە سوننەتێکی خوایە لە ژیانە. تۆ خوای گەورە ئەسڵەن بۆوە هێناویتێتە سەر ئەم زەویە ژیانی پێ بەخشیوی، یەکێ لە حیکمەتە ئەسڵیەکان لە مەبەسە ئەسڵیەکان بۆی هاتووی ئیبتیلا و ئیمتیحان کردنتە، لێرە ئیمتیحانێک بەی وەک خۆی ئەفەرمێ ولقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی کبد واتە بێگومان ئێمە مرۆڤەکانمان دروست کردووە فی کبد، کبد یعنی فی مشقە، یعنی هەر تۆ لەناو ناڕەحەتی ئەژی. یا ایها الانسان انک کادح الی ربک کدحا فملاقیه ئەی مرۆڤەکان، ئەی ئینسانەکان بە کافر و موسڵمانەوە، تۆ بەردەوام ڕەنج ئەدەی، هەوڵ ئەدەی تا ئەو ڕۆژەی ئەگەڕێیتەوە لای خوا. ئەوە خاڵێک، یانی یەکەم تۆ دنیا الذی خلق الموت والحیاة لیبلوکم، مردن و ژیانی بۆیە دروست کردووە ئیبتیلاتان بکا، ئیمتیحانتان بکا. جا هەرکەسێ لە ئیمتیحانەکە دەرچوو سەرەنجامی باشی ئەبێ، هەرکەسیش لە ئیمتیحانەکە سەرکەوتوو نەبوو سەرەنجامی خراپ و زەرەرمەندی ئەبێ. ئەوەتا قورئان دەربارەی ژیان ئەفەرمێ، وتلک الایام نداولها بین الناس، ئێمە ئەم ڕۆژ و ڕۆژگارانە لە نێوان خەڵکەکە ئاڵوگۆڕی پێ ئەکەین، ڕۆژێ حوکم بە دەستی ئەمەوەیە، ڕۆژێکی تر بە دەستی ئەوەیە، ڕۆژێ ئەو سەرەکەوێ، ڕۆزێ ئەو ژێرەکەوێ، ئاوا ئەیگۆڕین. نداولها بین الناس بۆ وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين بۆی خوای گەورە دەری بخا کێ ئیماندارە لەو ئاڵوگۆڕ و هاتن و چوون و سەرکەوتن و ژێرکەوتنە دەربکەوێ کێ ئیمانداری ڕاستەقینەیە لە هەموو حاڵەتەکانە دەستبەرداری ئاین و دینەکەی نابێ و هەندێکیشتان بە شەهید هەڵببژێرێ کە لە هەندێک قۆناغا پێویست واکە دیفاع لە دینەکە بکەن و شەهید ببن. خوای گەورە ستەمکارانی خۆش ناوێ. وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين تا خوای گەورە ئیماندارەکان پاک بکاتەوە کافرانیش مەحەق بکا و لەناو بەرێ و تەفر و تونیان کا. ئەم حەسیبتم ئەن تدخلوا الجنة، ئەمە هەر بەشەکەی دنیای ئەو هەموو ئیبتیلا و ئیمتیحان و سەرکەوتن و ژێرکەوتنە ڕووەدا، ئیمانی ئیماندار تاقیە کات و بێ ئیمانی کافریش تاقیە بێتەوە، هەردووکیان دەرەکەون، ئەو نەتیجەی خۆی وەرەگری، ئەو نەتیجەی خۆی وەرەگری لە قیامەتیشا. ئەم حەسیبتم ئەن تدخلوا الجنة، ئێوە وا گومانە بەن بچنە بەهەشتەوە و دەچنە بەهەشتەوە، ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين، کە هێشترا دەرنەکەوتووە. تەبعەن خوا ئەزانێ، ئەوە زاهیری ئایەتەکە وا مەعنا ناکرێ بڵێی خوا بزانێ، بۆی خوا دەریخا کێ سابیرە، کێ موجاهیدە، کێ تێئەکۆشێ، کێ تێناکۆشێ، کێ خۆی مانۆکا لە پێناوی دینکا، دینی خوا کێ خۆی مانۆ ناکا. ئەمە دوو بنەما، یانی یەکەم دنیا جێگەی ئیمتیحانە، دووهەم ئینسان هەر بۆ ئیبتیلا و ئیمتیحان دروست بووە، سێیەم کێ ئیمانی بەهێزتر بێ خوای گەورە ئیمتیحانی قورستر ئەدا بەسەریا. پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیە وسلم کە پرسیاریان لێ کرد ای الناس اشد بلاء کێ زۆر ئیمتیحانی قورسە کێ زۆر بەڵای گەورەی بەسەرا دێ؟ فەرمی الانبیاء ثم الامثل فالامثل پێغەمبەران لە هەموو کەس ئیمتیحانیان قورسترە بەڵای قورستر دێ بەسەریانە دوایی کێ ئیمانەکەی چاکتر. چاکترە، بەهێزترە، دامەزراوترە، ئیمتیحانی ئەوە قورسە. هەتا ئیمانەکە لاوازتر بێ، ئیمتیحانەکەش سووکە بێ. هەتا ئیمانەکە بەهێز بێ و پابەندیەکە بە ئیسلامەوە زۆرتر بێ، ئیمتیحانی قورستری بەسەرا دێ. بنەمایەکی تر کە لە قورئانا زۆر بە ڕوونی دیارە، ئەویش ئەوەیە هەمیشە ناڕەحەتی و ئیبتیلا و ناخۆشی، خۆشی و سەرکەوتن و ئاسوودەی بەدوا دێ، بە تایبەتی ئەگەر لە پێناوی دین و پابەندی بە دینەوە ئەو ناڕەحەتی و ناخۆشی و سەختیە بەسەر خەڵکەکا بێ. قورئان ئەفەرمێ فإن مع العسر یسرا إن مع العسر یسرا بێگومان لەگەڵ ناڕەحەتیا ئاسانکاری و یسر و خۆشیش هەیە دووجار دووبارە یەکاتەوە جا عەبدوڵای کوڕی مەسعود فەرمووی ئەگەر عوسر بچێتە کونێکی بچووکەوە جوحر بە کونی مار و مێرو شتەڵێن زۆر بچووکە ئەگەر عوسر و ناڕەحەتی خۆی بخزێنێتە کونێکی زۆر بچووکەوە ویسر شوێنی ئەکەوێ بۆی دەری پەڕێنێ یوسر و ئاسانکاری شوێنێکەوێ بۆی دەری پەڕێنێ چونکە خوای گەورە فمێ ان مع العسر یسرا بێگومان بێگومان دووجار دووبارەی کاتۆ لەگەڵ عوسرا یوسر هەیە بەدوا ویسرا عوسرا یوسر هەیە ئا. ئەبو عوبەیدەیش کوڕی جەڕاحیش نامەیەکی نووسی بۆ عومەر کاتێک لە ڕووبەڕووی ڕۆمەکان بوو وتی قواتی ڕۆم یەکجار زۆرە ئێمە ژمارەمان کەمە ئەوان زۆر زۆرن جا جەنابت ڕات بە چییە؟ یانی تۆزێ ترسی لێ نیشتبوو کە واوکو بشکێن و وەزعەکە لە چارا نەبێ. عومەری کوڕی خەتابیش نامەیەکی بۆ نووسێ بەم جۆرە ئەفەرمێ ئەوسا بزانە دوای سەڵات و سەلام و ئەوانە و ئەفەرمێ بزانە هەر ناڕەحەتی و ناخۆشیێک بەسەر موسڵمانا بێ خوای گەورە دەرفەت و دەرو چارەی لێ ئەکاتەوە. و عوسرێک زاڵ نابێ بەسەر دوو یوسرا چونکە ئەوەی لە ئایەتەکە هاتووە ان مع العسر یسرا فان مع العسر یسرا ان مع العسر یسرا عوسرەکە لە هەردووکیانە ئەلف و لامی پێ عولەما فەرموون ئەلف و لامەکە ئەلف و لامی عەهدە یانی مەبەست بە عوسری دووەم هەر عوسرەکەی پێشووە بەڵام یوسرەکە نەکیرە یانی دوو یوسرە یوسرەکە دوو یوسری جیاوازن بەڵام عوسرەکە هەر یەک عوسرە ئەفەرموێ یەک سەختی زاڵ نابێ بەسەر دوو ئاسوودەی و زوو دەرفەت و دەرو لێکردنەوە. خاڵێکی تر بڕگەیەکی تر لەم بابەتە ئەوەی ئیسلام هەمیشە بانگ بۆ ئەوە ئەکا کە واکو ئێمە بە تەفاؤل و خۆشنوودی و هیوا و ئەمەلۆ بژین. و دژ بە تەشائوم و ڕەشبینی و بێ هیوایی و بێ ئومێدی و ڕووخانە. چۆن؟ ئەوەتا پێغەمبەری خوا فمێ لا طیرەتە طیرە نییە وەڵا ئەمە بەو قومە و ئەو بایە قوش خوێندوێتی و ئەوە مەڕۆ بۆ سەفەر و ئەم شتانە لە ئیسلامان نیە لە خۆ لە بەوە هەم خۆ بترسێنی ئەم خانووە بەو قومە و ئەم بایە قوشە خوێندوێتی و ئەو قەلە ڕەشەوای وت و پێغەمبەر فەرمووی لا طیرەت ئەمە بەو قومەوانە نییە ئەسلی نییە وأحسنها وخيرها الفأل باشترین شت ئەگەر هەر بەو بارانە چووی فەئلە عەرزیان کرد فەئل چییە؟ فەرمی الکلمة الصالحة يسمعها أحدكم قسەیەکی باشە قسەیەکی هیوابەخشە تۆ بیبیسی ئەوەتا هەر ئەبو هورەیرە فەرمی پێغەمبەری خوا يعجبه الفأل الحسن ويكره الطيرة پێغەمبەری خوا هەمیشە قسەی ئومێدبەخشی پێ خۆش بوو ڕقیشی لە بێهیوایی و بێئومێدی و تەشاؤم و بەخوا هیچ تاک نابێ و بەخوا تازە وەزعەکە لە دەست دەرچووە و بەخوا واز بێنین و کورە ئەم دنیا بە تۆ چاک نابێ و خۆ تۆ چی و پێ ئەکرێ و نە هەمیشە بێت تۆ ئومێدت ببێ هەمیشە هیوات ببێ هیوا بە خەڵکیش ببەخشە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە غەزای خەندەقە کە کافرانی قورەیش و هاوپەیمانەکانی دەوری مەدینەیان داوە و زۆر وەزعەکە ناڕەحاتە و زۆر مەترسی زۆرە و بە خەنەقەکە توانیویانە ڕێگری لە دوژمنان بکەن نەیەنە سەر مەدینە و مەدینە داگیر بکەن. لەوێشا خەبەر دێ بۆ پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەڵێ وەڵا هۆزێکی جوولەکە کە ئەوانیش لە گەڕەکێکی مەدینان پێغەمبەر ئەو گەڕەکە لەبەرەوە ئەوانی تیان و هاوپەیمانێتی لێی گەڕا وەکو بڵێ حەرەسیات و شتی لێ دانەناوە خەبەری بۆ دێ ئەڵێ وەڵا ئەوانیش پەشیمان بوونەتەوە لە ژێرەوە لەگەڵ قورەیشا ڕێککەوتوون بۆ لێدانی موسڵمانان پێغەمبەری خوا دوو سەحابە ئەنێرێ صلی اللە علیه وسلم فەرمی بڕۆن هەواڵەکە تەئکید بکەن ئەگەر درۆ بوو بە ئاشکرا بێن و لاو خەڵکا بڵێن درۆیە ئەگەر ڕاستیش بوو. ئاوا بە غێر مباشر شتێک بڵێن من تێبگەم خەڵکەکە نەزانێ ئەوان لە ژێرۆ ڕێکەوتن لەگەڵ قوڕەیش. یە دوو نەفەرەکە ئەڕۆن و لەو سەرۆکە ئەچن هەواڵەکە تاقیان سەیرەکەن ئەوان جنێو بە ئیسلام و بە پێغەمبەر و صلی سەلەم بە هەموو شتێکە دەن و دیارە ڕاستە شتێکیان کردووە لەگەڵ قوڕەیشا بۆیە لە هەموو شتێکی خۆیان هەڵگەڕاونەتەوە. هەر لە دوورەوە یەن و پێغەمبەری خوا فەرمی ما الخبر ها برا دەنگوباس چی بوو؟ ئەوانش ئەڵێن عضل و قارە. عضل و قارە ئەو عەشرەتە بوون کە سەحابەکان چوون بردنیان بۆ ناو خۆیان لەوێ خیانەتیان لێکردن و شەهیدیان کردن. یعنی ئەمەش خیانەتیان کرد وەکو خیانەتی عضل و قارە. ئێمە پێغەمبەر تێگانی ئەمانە لەگەڵ قورەیشا ڕێکەوتون دژ بە ئێمە. وەزعەکەش زۆر خەتەرە، زۆر ناسکە. پێغەمبەری خوا سەیر کە صلی اللە علیە وسلم چۆن چۆن ئەمە لە بەخشێ بە خەڵکە فەرمێ ابشروا بالنصر مژدەتان لێ بێ سەرەکەوی شاڵا سەرەکەوی وەزعەکە زۆر ترسناکە بەس خەڵکەکە بزانێم خەبەرە ڕاستە لەوچە نیوەی خەڵک ورە بەربا بەس پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نایەڵێ خەڵک بزانێ و مەعنەویاتی خەڵک بەرزەکاتەوە و فعلا دوایشا بە شکست خواردن و گەڕانەوەی قورش وەزعەکە کۆتایی دی. ها تەفاول چۆنە؟ دێ لێ بڵێ کاکە بەخوا هیچ نەماوە بڕۆرە ماڵی خۆت و با تۆش سەر و ماڵت تیا نەچێ و نا.